میوانداری بەڕێز هەمزە عەباسمان کردووە، سەرنووسەری گۆڤاری ژیار و نووسەری پەروەردەیشە، میوانی ئێمە بێ. مامۆستا هەمزە بەخێرهاتی. زۆر سوپاس. پەیام بەربەم ئێوە و گوێگران و بینەرانیش باش بێ. زۆر سوپاس. ئێمە ئاماژەمان بەوە کرد، باسی گرنگی خوێندنەوەمان کرد. ئێمە هەمیشە دەڵێین قوتابیان وا بۆی دەچین، وا بیری لێکەین و قوتابیان ئەبێ تەنیا ئەو کتێبانەی کە لە مەنهەجی پەروەردەیی و خوێندنی خۆیانە لە قوتابخانەکان زیاتر تەرکیز خەنە سەر ئەوە، هەموو هزر و هۆشیان لەسەر ئەوە بێت. بەڵام لەگەڵ ئەوەشدا بۆ وەرزشکردن بە مێشکی قوتابیان پێویستە کە جگە لە بابەتەکانی خۆیان شتی دیکەش بخوێنن. ئێوە سەرنووسەری گۆڤاری ژیاریشن، تا چەند ئەمەتان بە گرنگ زانی و گۆڤاری ژیارتان دەرکرد و ماوەی 13 ساڵیشە بەردەوام بە شێوەی وەرزی هەیە ئەم؟ دەستان خۆش بێ، زۆر سپاس. تەوەرەکەتان تەوەرێکی زۆر هەستیار و گرنگە. بێگومان بەڕێزت لە سەرەتا ئاماژەت پێکرد، خۆراکی ڕۆح و عەقڵە خوێندنەوە. ناشێ مرۆڤ یعنی چەند بایەخ بە خواردن و بەستایلی ژیانی بدا، بەبێ خوێندنەوە نەقسێکی زۆر گەورەی هەیە، یعنی شوێنێک بەجێ دەمینێ کە شتەکانی تر ناتوانن پڕی بکەنەوە. ڕاستی خوێندنەوە یەکێکە لە پێداویستیە سەرەکیەکان، بەڵام ئەوەی کە بەڕێزت باسی دەکەی لەگەڵ پرۆگرامی خوێندنە، بەداخەوە ئێمە لە ماوەی 12 ساڵی خوێندن ناتوانین منداڵەکانمان، دەتوانین فێری ئەویان بکەین کە وشەکان بناسنەوە بخوێندنەوە، بەڵام ناتوانین بیانکەین بە خوێنەر. لە کاتێکدا ئەمن پێم وایە کە یەکێک لە ئەرکە سەرەکیەکانی پرۆسەی پەروەردە و فێرکردن لە هەر وڵاتێکە بریتە لەوەی کە مرۆڤی خوێنەر دروستکە. ئەو پرۆگرامانەی کە هەیە لە قوتابخانەکان، لەبەر ئەوەی سیستەمی خوێندنی ئێمە وایە بە شێوەی ئیجباری داوە لە قوتابی دەکرێت بخوێندرێتەوە. خۆتان نەزانن مرۆڤ سروشتێکی سەرکەشی هەیە، لەوانەیە هەموو جار دەستەمۆی ئەوە نەبێ، ڕازی بەوە نەبێ کە بەرامبەرەکەی پێ بڵێ دەبێ ئاوا بکەی. لەوانەیە ئەم شێوازە مامەڵەکردنە لەگەڵ قوتابیان وای کرد بێ کە بە زۆرێک لە زۆرەکان لە خوێندنەوە بتۆرێن. زۆر گرنگ بوو، بۆیە بەشێک لە وڵاتانی پێشکەوتوو زۆر تەرکیز لەسەر بابەتی پرۆگرامی خوێندن ناکەن. یەکێک لە سوودەکانی ئەوەیە کە قوتابیان خۆیان دەگەڕێن بە دوای سەرچاوەکانی زانستدا. ئەمە یارمەتیدەرێکی زۆر باش دەبێت، نەک ئەوەی کە تۆ قوتابیەک ناچارکەی بەوەی کە دەبێ ئەم بابەتە بخوێنیەوە یان دەبێ ئەم کتێبە بخوێنیەوە. تەنانەت بابەتەکانی نێو کتێب دەتوانم بڵێم بە جۆرێک لە جۆرەکان بۆتنە هۆکار بۆ ئەوەی کە قوتابیانی ئێمە زۆر عاشق بە خوێندنەوە نەبن، چونکە بە جۆرێک لە جۆرەکان لەسەریان فەرز دەکرێت کە بخوێندنەوە یا ئەوەتە ئەم بابەتانە تاقکردنەوەیان لەسەر. خۆتانەزانن هەر بابەتێک تاقکردنەوەی لەسەر بوو زۆر خۆشەویست نییە، لەبەر ئەوەی ئەمە جۆرێکە لە محاسبەکردن، جۆرێکە لە دەچێتە بابی جەبرەوە، دەچێتە بابی جەبرەوە، دەچێتە لە قالبدان و لە چوارچێوەدانەوە، لەبەر ئەوە تۆزێک قورسە ڕاستەکەی. بۆیە من دەڵێم کە پرۆسەی خوێندن و پەروەردەی ئێمە نەقسێکی گەورەی هەیە لەوەی کە لە دوای 12 ساڵ و یاخود لە زانکۆش کە دەردەچین دوای 16 ساڵ ئێمە ناتوانین خوێنەرێک پێ بگەینین، خوێنەرێک بخەینە خزمەتی کۆمەلگاوە و هەموو نیشانەکانی نەخوێندنەوە لە ناو کۆمەلگەی ئێمە ئێستا بەداخەوە بە دەرکەوتون کە بایەخ بەم بوارە نادرێەوە، بە تایبەتی توێژی قوتابی و خوێنکار. باشە مامۆستا، ئەتوانین بڵێین ئەوانەی کە خوێنکارن یاخود بڕوانامەیەکیان هەیە خوێنەوارن یاخود خوێنەرن؟ پرسیارەکەت زۆر دقیقە. ڕاستەکەی لەوانەیە خوێندن یان خوێندەواری یان خوێندنەوە بە پێی قۆناغ پێناسەکەی بگۆڕێ. دەڵێن ئێستا پێناسی نوێی خوێندەواری ئەگەر کەسێک بەواتای لە ڕووە تەکنیکیەکەیەوە بزانێ پیت و وشە لێک بدا و وشە دروست بکە یان بخوێنێتەوە لە واتا سەرەتاییەکانی تێبگا، ئەمە خوێندەوار نییە. ئەسڵەن ئەوەی کە بتوانێت لەم کاتەیە تەکنەلۆژیا بەکاربێنێ بە دروستی و سوود لە تەکنەلۆژیا وەربگرێ بۆ سەرچاوی زانیاری خۆی و بۆ خزمەتکردنی خۆی و کۆمەلگەکەی، بەوانە دەوترێ خوێندەوار. نا ئەوەی کە بڕوانامە وەردەگرێ. بەداخەوە پێشتر لە سیستەمی خوێندنی پێشوودا کە سیستەمی حجرە و مەلایەتی بوو، پێیان دەوت ئیجازە، ئیجازە یان مۆڵەت. ئەم ئیجازەیە بۆ ئەوە بوو کە ئیدی لە ئێستا بە دواوە تۆ بۆت هەیە بەبێ مامۆستا بخوێنیەوە، نەک ئەوەی کە تەواو تۆ هەموو شتێک قەپات کە و بڕۆ ئیدی پێویستت نابێت تا مردن ئەوەندە شت پێیە کە پێویستت بە خوێندنەوە نەبێت. ئێستا لە زانکۆکانە کاتێ بڕوانامە بە کەسێک دەدرێت، تا بڕوانامەکە بەرزتریش بێ و دەستی هەوراستر، تقریبا ئەوەی لێ دەخوێندرێتەوە کە بڵێن ئیدی تەواو تۆ پێویستت بە خوێندنەوە نەما. تەنانەت نوکتەی خۆش لەسەر ئەم بابەتە هەیە، دەڵێن خەڵکێکە بۆ کە دوای ئەوەی بڕوانامەی دکتۆرای وەرگرتووە کتێبەکانی فرۆشتون، یا ئەوە تا تویتی کە چیتر من پێویستم بە خوێندنەوە نییە. لە کاتێکا خوێندنەوە دەتوانین ڕێک لێکچواندنی بۆ بکەین لەگەڵ خواردنە. نازانم مرۆڤ کە تا دەمرێ دەستبەرداری خواردن نابێ. نازانم چۆن دەستبەرداری خواردنی ڕۆح و عەقڵی ببێت. باشە چۆن ئەڵێ وەکو تاقیبێک لە پرسیارەکەی هاژەوە با بچینە ناو ئەو بوارەی کە باس لە خوێندنەکات دوایین پێناسەی یونسکۆ بۆ خوێندن لەبارەی خوێندنەوە ئەوەیە کە ئەڵێ دروستە ئەو کەسانەی کە تەنیا بخوێننەوە مەرج نییە خوێنەر بن. سەرەتا یەکەم جار پێناسەکە وابوو. دواتر جەنابت ئێستا ئاماژەت پێ کرد کە ئەوەی کە لە تەکنۆلۆژیا بزانێ. دوایین زانیاری و دوایین توێژینەوەی یونسکۆ ئەڵێ ئەو کەسەی کە ئەتوانێت بەکاری بهێنێت تەکنەلۆژیا و بخوێنێتەوە کەسێکی تر فێرکات ئەوە پێڵێن خوێنەوار. کەواتە ئێوە چەندێک هەوڵتان داوە بتوانن خەڵک فێری خوێن خوێندنەوە بکەن ببن بە خوێنەوار هەم ئێوە بە ناوی خوێنەوار ناونیشان بدرێن و هەم ئەوانیش کە ئەخوێننەوە ببن بە خوێنەر و حەزی خوێندنیان لەلا دروست بکەن بە تایبەتی قوتابیان. بەڵێ بێگومان ئەوە ئەرکەکە گشتگیرە ئەرکی لایەنێک بە تەنها نییە پرۆسەی پەروەردە پشتی شێری هەیە لەم بابەتە کە چۆن بتوانێ کارئاسانی بکە خۆشببختانە پێم وایە ئێستا هەندێک بابەت لە بەرنامەدا هەیە بۆ ئەوەی کە قوتابیان لە بازنەکانی یەکەم و دوم و سێمەوە سەبرە سەبرە لەسەر خوێندنەوە ڕابهێندرێن وەکو ئەزمون پێم وایە وەزارەتی پەروەردە دەیەوێت شتێک لەم بابەتە بکە ئەمە جێی دەستخۆشیە لەبەر ئەوەی تەنانەت شێوازی خوێندن و داڕشتنی پرۆگرامەکان کاریگەری باشیان دەبێت لەسەر ئەوەی کە ئەم مرۆڤە خوێنەر دەرچێ یان نا بۆ نمونە پێشتر ڕێگایەک پێشنیار کرابوو کە قوتابیان دووچار بەوە بکرێن باس و توێژینەوە بنووسن و هەر لە سەرەتاوە لەسەر شتی سادەوە ڕابهێندرێن دوای وردە وردە بابەتەکانیان بە پێی قۆناغی خوێندن لە بۆ یعنی بەهێزتر بکرێن. کردووە؟ گۆڤاری ژیار کاری لەسەر ئەوە کردووە کە زیاتر لە گۆڤاری ژیارە مامۆستا بە ئامانج گیراوە مامۆستا سەنتەرە تا ئەندازەیەک ئێمە دەمانەوێ وەرزانە زۆرترین زانیاری زۆرترین بابەت ئەزمموی مامۆستایانی خۆماڵی و دەرەکی کۆکەینەوە لە چوارچێوەی گۆڤارێکی ڕەنگین بە شێوازی ڕەنگاوڕەنگ بیخەینە بەردەستی مامۆستا بۆ ئەوەی سەلیقەی ئەوەی هەبێ کە بخوێنێتەوە ڕاستیەکەی من کە باسی لەسەر وەڵامی پرسیارەکەی بەڕێزت بۆ بۆ خوێندنەوەی قوتابیان چەند لایەنێک بە بەرپرسیار دەزانم لە سەرەتایە دەڵێن وەزارەتی پەروەردە بەڵام لە پێش ئەو خێزان خێزان زۆر گرنگە جارێکی تر کام خێزان هەیە ئێستا پڕ نەبێت لە بابەتەکانی با بڵێین ئامێرە تەکنۆلۆژیەکان بەڵام لەوانەیە ئەو خێزانانەی بە ژمارەی دەست بژمێردرێن کاتێک کە کتێبخانەیان هەیە ئەگەر دایک و باوکێک خوێنەر نەبن بۆ خۆیان پێشەنگی کرداری منداڵەکانیان نەبن نازانم چۆن یعنی چاوەڕێ بکەین کە منداڵەکانیان خوێنەر بن دەشێ ئەم بابەتە بابەتێکی تەکنیکیە دەچێت دایک و باوک بایەخ بە مەسەلەی خوێندنەوە بدا خۆیان پێشەنگ بن و پاشان بەردەوام کتێبی نوێ بکڕن و دابنێن ئەمە هەر خۆی دەبێتە هۆکارێک بۆ ئەوی کە منداڵەکانیان حەزیان بچێتە خوێندنەوە لە ڕابردووە ئەمە بەشێک لە ئەرچی کۆمەلگەی مەدەنی ڕێکخراوەکانی کۆمەلگەی مەدەنی بەشێک لە ڕێکخراوەکان کاری زۆر باشیان دەکرد کۆمەڵی کتێب دۆستان هەبوو دەچووە نۆرینگەکانی دکتۆرەکان دەچووە شوێنە گشتیەکان بۆکسێکی دروست دەکرد کە پڕی لە کتێب بوو دایدەنا زۆر جار هەیە لەو شوێنانەی کە تۆ چاوەڕێ دەکەی ئێمە لە کۆمەڵگە پێشکەوتووەکانە دەبینین لە ناو قیتارە لەو شوێنە ئەو کاتانەی تا ئەندازەیە کاتی مردوون بە خوێندنەوە زیندووی دەکەنەوە تەنانەت لە هەندێک شوێنی زۆر تایبەت دەزانن کات چەند دقەیەک لەوێ تەرخان دەکرێت کتێب و یان ڕۆژنامە و یان شتی ڕۆژانە دەمن لەوێ دەیخوێندنەوە لەبەر ئەوە ئەمە پێم وایە کارێکی دەستە جەمعیە هەر لە خێزانەوە تا قوتابخانە تا وەک ئەو کاری کە ئێستا بەڕێزتان دەیکەن لە ڕاگەیاندنە کارکردن لەسەر تەشجیعکردن و هاندانی خەڵک بۆ خوێندنەوە یان ناساندنی کتێبەکان بۆ ئەوەی کە خوێنەر زۆر جار حەز و تموحێکی هەیە خۆی بە دوای سەرچاوەیەکا دەگەڕێ لەوێ وەڵامەکانی وەربگرێتەوە دەشێ ڕاگەیاندن ئەم کارە بکە بۆ ئەوەی کە ئاسانتر با بڵێین سەرەداو بکەوێتە دەست ئەوانەی کە عەوداڵی خوێندنەوەن. باشە مامۆستا ئێستا ئەبینین لێرە و لەوێ لە پارێزگاکان لە ناوچەکان لە هەر لایەک پێشانگا ئەکرێتەوە جا لەسەر ئاستی مام ناوەند بێ یاخود بە شێوەیەکی گەورە و فراوان بێت ئەمانە تا چەند گرنگیان هەیە لە یاخود ڕۆڵە بینن لەسەر بە کللتورکردنی خوێندنەوە؟ پێم وایە هەموو چالاکیەک باسی کتێبی تیابێ تەنانەت بەس بەناوهێنانی خزمەت بە پرۆسەی خوێندنەوە دەکا زۆر گرینگە بابەتی کردنەوەی پێشانگا زۆر جار هەیە لەوانەیە کەسێک وەکو دەڵێ ڕێبواری ڕێی بە پێشانگا بکەوێ یا ئەوە تا بۆ شتێکی تر بڕوا بۆ پیاسەیەک بڕوا بەڵام کاتێک لەوێ ناونیشانێک سەرنجی ڕادەکێشێ لەوەوە سەبرە سەبرە دەست پێ بکات ببێ بە خوێنەر لەبەر ئەوەی خوێندنەوە حەزە، خولیایە و بەڕاستی ماندووبوونی دەوێ. و تەنانەت خەڵکانێکی زۆر ئێستا کار لەسەر ئەوە دەکەن کە حەز دەکەن وەکو خولیا حەز دەکەن خوێنەر بن بەڵام ژینگەیان بۆ ناڕەخسێ بۆ ئەوی کە خوێنەر بن. ئایا چەند ئێمە دەتوانین تەکنەلۆژیا بخەینە خزمەتی خوێندنەوە بە تایبەتی ئەم بابەتی social media و ئەوانە بۆتنە ڕێگرێکی زۆر لە بەردەمی نەخوێندنەوە چونکە لە یەکێک لە دانیشتنەکان لەگەڵ مامۆستای بەتوانا و ناسراوی هەولێر ممتاز حەیدەری کە زۆر بایەخ بە بواری کتێب و کتێبخانە و خوێندنەوە دەدا باز لەوە دەکرا کە ئایا هەر بەڕاستی ئێستا بابەتی تەکنەلۆژی شوێن پێی بە کتێب لێژ کردووە یان کاریگەری لەسەر کتێب دروست کردووە ئەو کە وەکو دەڵێ بە پیری نێو کتێب ناسراوە باسی لەوە دەکرد ئێستاش هەموو وڵاتە پێشکەوتووەکان، دەزگا بەناوبانگەکان ڕۆژانە کتێب چاپ دەکەن و هیچ کاتێک بەدیلی کتێب نییە لەبەر ئەوەی کتێب ڕاستەوخۆ لەگەڵ عقل لەگەڵ دەماغ لەگەڵ بیری مرۆڤ مامەڵە دەکات ئێمە دەبوو بەپێی ئەوەی کە لە زانستا باز دەکرێ راپۆرتێک یان بابەتی تەلەفزیۆنی یان بابەتی وێنەیی زۆرتر سەنجمان ڕابکێشن بۆ ئەوەی کە خوێندنەوەمان لەبیر ببەنەوە بەڵام ئەوانەی کە ئێمە دەیان بینین ڕۆژانە زۆر بە زوویش لە بیرمان دەچنەوە بەس ئەوەی کە دەخوێندرێتەوە تەنانەت ئەو وێنەی کە لە لە شاشەیەکەوە پیشان دەدرێ بەڵام لێرە بە نووسین دابڕێژرێ بە تایبەتی ئەگەر بە واتای کەلیمە نووسین بێ دابڕێژرێ و بتواندرێ ئەم وێنایە بگەیەندرێتە خوێنەر هەرگیز لە بیری ناچێتەوە. باشە مامۆستا ئێستا باسی ئەوەت کرد وێنایەک بگەیەنرێتە خوێنەر تۆ هەر کامێک لە ئێمە کە ڕۆمانێکمان خوێندبێتەوە دواتر سەیری فیلمەکەمان کردبێت ڕۆمانەکەی خۆمان کە خوێندمانەوە ئەو وێنە خەیاڵیەی کە خۆمان بیرمان لێکردەوە زۆر لە فیلمەکە بەلامانەوە خۆشترە کەواتە یارمەتی بە مێشکەدات کە جوڵەیەکی زیاتری هەبێت با باس لەو بابەتانە ئەکەین ئێمە کە زیاتر هانی قوتابی بدات بخوێنێتەوە. تەواوی کاری ئێمە لەسەرەوەیە کە خوێندن بکەین بە کلتور. تا چەندێ بوونی خەڵاتێکی وەکو هێڵدا دۆمین کە لە جیهانا هەیە بۆ ئەو نووسەرانەی کە بە زمانێکی دیکە ئەتوانن هەم بخوێنن هەم بنووسن لە کوردستانا هەبێت تا چەند گرنگە و تا چەند ئەبێت بە پاڵنەر بۆ ئەوەی کە هەم خوێنەری باشمان هەبێ هەم نووسەری باشمان هەبێت. بێگومان بێگومان زۆر ئەم خەڵاتە و خەڵاتی بچووکتریش و یان لە ناوەندی بچووکتریشە دەستخۆشی و خەڵات هەبێ کاریگەری زۆر باشی هەیە تەنانەت پێی زانیاری و شوێنی داوامکردنی خۆم لە چاکسازیەکان لە زیندانەکان ئەوە دەبینین کە کتێبخانەی گەورە هەیە بەڵام پێویستی بەوەیە بەپێی یاسا ڕێک بخرێ کە ئەگەر بخوێندرێتەوە کەسی با بڵێن سزادراو بخوێنێتەوە لە ماوەیەکی دیاریکراو ئەوەندە کتێبە بخوێنێتەوە بە جۆرێک لە زۆرەکان پاداش دەکرێت هەتا لە ڕووی سوکردنی سزایەکەی ئەگە ئەمە ئەمە بۆ بۆوان بە تایبەت و لە قوتابخانەکانیشا دەتواندرێ ئەمە نەک لەسەر ئاستی باڵا و حکوومەت هەر لە ناو قوتابخانەکان خەڵات دابندرێ بۆ قوتابی خوێنەر. و کتێب ببەخشرێتەوە لە قوتابخانەکان و قوتابخانەکان بڵاوکراوی ناوخۆیان هەبێ بۆ ئەوەی یارمەتی قوتابی بدا قوتابی کاتێک بیوێ بابەتێک بنووسێ چۆن بینوسێ بەداخەوە من باسم لەوە کرد کە پێشتر باس لەوە دەکرا وەکو تەکنیک داوای توێژینەوە لە قوتابی بکرێت تا قوتابی ناچار بێ بگەڕێتەوە سەر کتێب بەڵام ئەمەش بینیمان زۆر چارەسەر نەبوو لەبەر ئەوەی ئێستا دەیان نووسینگە و ناوەند پەیدا بوون کە ئامادەن لە نووسینی ڕاپۆرت و دەرچوونی بەکالۆریۆس و تەنانەت ماستەر و دکتۆراشت بە پارە بۆ بنووسن کە ئەمە بەڕاستی زۆر زۆر یعنی مای خەجاڵەتیە بۆیە دەکرێ ئێمە لە ڕێگای بوونی بڵاوکراوێکەوە باوەڕکە لەوانەیە لە گۆڤاری ژیار سەرچاوەیەک بووبێ بۆ ئەوەی چەندین کەس لە مامۆستا یان لە قوتابی بیری لەوە کردبێتەوە چۆن بنووسێ بابەتێک لە خەیاڵیا بۆ بینووسێ وردە وردە ئێمە هاوکاریمان کردو بۆ ئەوەی بتوانێت ئێمە نووسەرمان هەیە ئێستا لێرە هەر بیدایەتی نووسینی لەگە خۆمان دەست پێ کردو ئەگەر نا پێشتر نووسین کاتێک بڵاوکراوەیەک هەیە لە ناو قوتابخانەکان تەنانەت بڵاوکراوە بە نووسین بێ و هەندێک جار ئەگەر بە دەنگیش بێ ینی با بڵێین ئیزاعی ناوخۆیی هەیە لە قوتابخانەکان دابدرێ عادەتەن چێ دەتوانێت بێ قسە بکە ئەوانە قسە دەکەن کە خوێنەرن ئەگەر کەسێک خوێنەر نەبێ یعنی قۆناغی یەکەمی ئەوەی کە بە نووسەربوون یان بە وتاربێژبوون یان بە قسەکەر بریتە لەوەی کە دەبێت خوێنەر بێ کەسەکە خۆی. ئەمە یارمەتیدەرە بۆ ئەوەی کە ئەو قوتابیانەی دەبینن جیاوازن دێن قسە دەکەن دێن بابەت دەنووسن ئەوانی تریش بیرەکەنەوە ئەوان چۆن توانیان بۆی ئێمەش بتوانین. لەبەر ئەوە لەوانەیە هەندێک هەنگاوی تەکنیکی هەبێ ئەگەر لەلایەن قوتابخانەکانەوە بندرێن بە دڵنیاییەوە زۆر باش یارمەتیدەر دەبێت بۆ ئەوەی کە قوتابی خوێنەرمان بۆ دروست ببێ. ئەو نووسەرانەی کە پێشتر لە کوردستانە هەن بەشی زۆریان تەنانەت قوتابخانە ڕۆڵی زۆر سەرەکی هەبووە تەمەشاکەن لە لە بواری شانۆیە کە ئێستا قسە لەگەڵ کام شانۆکاری بەناوبانگی کورد دەکەی. لە ڕابردووە لە شانۆی قوتابخانەکانەوە دەستی پێکردووە. باس لە کام گفتوگۆ لەگەر کام نووسەر دەکەی بەشێکی زۆر باشیان لە ڕێگای کتێبخانە بچووکەی قوتابخانەکەیەوە دەستی پێکردووە. یان زۆرێک لە ئەزموونی نووسەران و مامۆستایانمان بینیوە و بیستووە دەڵێن لە ڕێگای دەستخۆشی و هاندانی مامۆستایەکەوە ئێمە توانیمان دەست بە خوێندنەوەی کتێب بکەین و دواجار ئەنجامەکەی بەوە گەیشت هەم ببینە دەربڕێکی باش و هەم ببینە نووسەری باش. باشە مامۆستا پیرەمێردی شاعیر لە هەندێک نووسینەکانی ئاماژەی بەوە کردووە کاڵێ خوێنەرێک کاتێ کە بە دوای تەنها بابەتێکا گەڕێت تەنها لە ڕوویەکەوە بخوێنێتەوە وەکو ئەو مەعیدە نەخۆشە وایە کە چەند خواردنێکی تایبەتی بۆ دانراوە کە ناتوانێت زیاتر بخوا کەواتە ئەبێ ئێمە لە هەموو بوارەکاندا خوێندنەوە خوێنەوەکانمان چڕ بکەینەوە یاخود لە هەر بابەتێ بەڵام ئێستا ئەوەی زۆرتر ئەیبینین لە نووسەر لە خوێنەر بەلای تەنها بابەتێک یاخود لە چوارچێوەدانە تەنانەت لە ناو پێشەنگەکانە زۆرێک لە بابەتەکان کتێبێکی خستۆتە بەردەست یاخود دەچیتە سەر شوێنێک یەکسەر کتێبێک پێ ئەیا کتێبێکی دینیە بەنا ئەگەر بڵین نازام ئێمە ناتوانین بڕیار لەسەر ئەمە بین بەناو دینی بێ یاخود هەرچێکی دیکە بێ بەڵام ئایا ئەمە ڕێک خراوەتەوە کە هەرچی هەستا بنووسێت هەرچی هەستا بخوێنێتەوە بەبێ وەی کە بە شێوازێکی یاخود میکانزمێکی ڕێکخراو دابنرێت؟ خۆی ئێمە لەبەر ئەوەی زۆر هاندانمان هەیە و بەردەوام باس لەو لەو ڕێگانە دەکەین کە چۆن تاکەکانی ئەم کۆمەلگەیە و بە تایبەتی قوتابیان توێژی قوتابیان و خوێنکاران ببن بە خوێنەر. لەبەر ئەوە قۆناغی دووەمیان ڕاستەکەی زۆر باس لێوە ناکەین کاتێک کە ئێستا لێشاوێک لە چاپکردنی کتێب هەیە بەداخەوە بەبێ ئەوەی کە چاودێری بکرێ، بەبێ ئەوەی کە پێداچوونەوە هەبێ لایەنی زانستی، تەنانەت کتێبەکان گرنگ نین، کتێبی تەنانە ئەوە هەر نەک بواری ئاینی، بواری فەلسەفی، بواری مێژوویی، بەڕاستی ئەم جۆرە، ئەمن ناڵێم سانسۆر، بەڵام ئەم جۆرە لە لە بێ چاودێریکردن، لە بێ پێداچوونەوە، دەبوایە کە وەزارەتی ڕۆشنبیری کاریگەری زۆر باشی لەسەر ئەم بابەتە هەبوایە، کاتێک کە ژمارەی سپاردن دەدا، بەڵام لانی کەم لێژنەیەکی پسپۆڕ هەبووە بۆ خوێندنەوەی ئەو کتێبانە. ڕاستیەکەی ئێستا دەتوانم بڵێم چەند لاپەڕەیەک لە زۆرێک لە کتێبخانەکان بڕۆ ئەوە دەبینی چەند لاپەڕەیەک لێک دراوە و ناوی لێنراوە کتێب بەبێ ئەوەی کە هیچ لیژنەیەکی چاودێری یان پێداچوونەوە ئەم کتێبەی بینی بێ لەبەر ئەوەی ئێستا ئەمە زۆر جار ئەگەر نمونونەکە لێک بچوێنین بە بابەتی quality control کە لە سنوورەکانەوە ئێمە داد و بێدادی ئەوەمانە دەڵێین خواردنی خراپ و expire دەرخواردمان دەدرێ ئەمە لە ڕووی لە ڕووی خۆراکەوە بەردەوام کار لەسەر ئەوە دەکرێت چۆن کۆنتترۆلی ئەم بابەتە بکرێ بۆ ئەوەی کە ئێمە لە ژیانی خۆمان سەلامەت و ئەمین بین ئەی باشە لە ڕووی فکریەوە ڕۆژانە دەیان بابەتی expire ی خراپی بێکەڵک دەرخواردی خوێنەری کورد دەدرێت، دەرخواردی بینەری کورد دەدرێت، دەرخواردی قوتابیانی کورد دەدرێت لە ڕێگای ئەوەی کە هیچ سانسۆر و چاودێریەک نییە بە تایبەت لە بابەتی نووسین کە فعلا دەبێ زۆر پێویستە و زۆر گرنگە کە پێداچوونەوە هەبێ لە ڕووی زانستیەوە. پاشان ئەوەی کە بەڕێزت ئاماژەت پێکرد بابەتی یەکتەوەری ئەوە وای کردووە کە ئێمە ناتوانین مرۆڤ دەکرێت لە دوو حاڵەت بە هەم بە حاڵەتی ئاسۆیی بخوێنێتەوە هەم بە حاڵەتی ستونی ئەوانەی کە لە زانکۆیان تەواو کردووە یان پسپۆریشیان هەیە دەشێ لە زمنی خوێندنەوەکانیان بەشێک تەرخانکەن بۆ بابەتی پسپۆڕیەکەی خۆیان بەڵام ناشکرێ ئێمە تەنها لە یەک بابەتا بخوێنینەوە بۆ نمونە ئەگەر ئەم بوارە تۆزێک زەق کرابێتەوە بواری بەتایبەتی بواری ئاینی با بڵین ئەوانەی کە ئایندارن یان ئیهتمامیان بەو بوارە هەیە تەنها لەم بابەتە بخوێنەوە لەوانەیە جۆرێک لە دۆگمایی دروست ببێ دەشێ بابەتی جیاواز بخوێنەوە یەکێک لە کێشەی خوێنەر و نووسەری کورد ئەوەیە کە بەڕاستی بە شێوەی گشتگیر ناخوێنێتەوە تەنانەت ئەوانەی کە لە بواری دژ یان بواری پێچەوانە لە بوارەکانی نا ئاینی دەخوێننەوە ئەوەندە توندن ئەوەندە بێ ئاگان لە بواری ئاینی کاتێک کە دەنووسن و قسە دەکەن ئیتر ئینسان بەڕاستی هەست بە خەجاڵەتی دەکا کاتێک کە بواری پێچەوانەش بە هەمان شێوە لەبەر ئەوە زۆر گرنگە ئێمە مرۆڤێکی ڕۆشنبیرمان هەبێ ڕۆشنبیر بەو واتایە یەکێک لە پێناسەکانی ڕۆشنبیر ئەوەیە کە لە هەر شتی شتێک بزانێ و لە شتێکیش هەمووی بزانێ ئەمە پێناسەیەکی کۆنە بۆ بابەتی ڕۆشنبیری هەر بەڕاستیش زۆر لە جێی خۆیەتی کە ئێمە بە شێوەی گشتی بخوێنینەوە بە تابەت بابەتی بابەتی دژ ئەگەر ئێمە دەمانەوێت عقلمان بجوڵێ دەمانەوێت بیرمان با بڵێین کاریگەر بێ یاخود ئەوە تا لایەنی هۆشیمان فراوانتر بێ زۆر گرنگ هەمووش مەرجنی هەموو جارێ ئەو بابەتانە بخوێنەوە کە بەدڵی خۆمانە ئەسڵەن بابەتی دژ. باشتر مێشکمان هان دەدا و پرسیارمان بۆ دروست دەکا و بە دوای وەڵامە باشتر دەکەین. مامۆستا حەمزە بێگومان هەرچەندە باس لەم تەوەرە بکەین هێشتا کەمە چونکە هەر لە سەرەتای دروستبوونی لەوحە قوڕینەکان کە مرۆڤ دەستی کردووە بە نووسین ئەم دیاردە شارستانێتیە لەگەڵ مرۆڤ هەیە و هەتاوەکو کات و سات هەبێت و دنیا دنیا بێ ئەم بابەتە هەر زیاتر ئەچێتە پێشەوە بێگومان دەریایەکە. بە ئەوەندە کەم ناتوانین باس لە هەموو بابەتەکانی بکەین بەڵام لەگەڵ ئەوەشا سوپاسی جەنابتەکەین کە بەڕادەیەکی زۆر باش توانیمان گفتوگۆ لەسەر ئەم بابەتە بکەین هێشتا زۆریشمان پێ بوو پرسیار بکەین و جەنابیشت زۆر زانیاری زیاترت هەبوو بەڵام دووبارە سوپاس دەکەین کاتەکەمان هەرەوە زۆر سوپاس بۆ بەڕێزتان خۆشحاڵ بووین. سوپاس.